سلاوی خواتان لێبێت یەکەم ڕۆژی جەژنی قوربانتان پیرۆز بێت و هەموو ڕۆژێکتان جەژن بێت. من بۆ خۆم پێم وایە هەموو مرۆڤێک لەسەر گۆی ئەم زەویە بە دەوڵەمەند و هەژارەوە شایستەی ژیانێکی ئارام و ژیانێکی ئاسوودەن. لە هەموو کەسێک زوڵم لێکراوتر خەڵکانی ئاوارەن کە لەبەر نەهامەتی و خراپی پاری ئاسایش و شەڕ و جەنگی وڵاتەکەیان و لەدەست زەبر و زەنگی ساحێب وڵات و سەرۆکی وڵات و حیزبی وڵات ڕاکەن ئاوارە ئەبن. ئێرێکی کە لە کەمپەکانی کوردستان لە نێوان ئاکرێ و هەولێرە من ئەمڕۆ یەکەم ڕۆژی جەژنە سێ کەمپی مەخمور و کەمپیوترم بەسەر کردەوە. حەزم کرد یەکەم ڕۆژی جەژن لەگەڵ ئەم ئاوارانەیە هیچ نەبێت چەند ساتێکیان لەگەڵا بەسەر برم. حەزم نەکرد لە ناوەوە وێنەکانتان پیشان بم چونکە زۆر دڵتەزێنە. تەنها ویستم یەکەم جەژنە پیرۆزەتان لێ بکەم. دووهەمیش پێتان بڵێم ئەگەر کرا گەردن ئازایی لە یەکتری بکەین و سەردانێکی کەمپەکان بکەین، یا ئەگەر نەکرا سەردانی کەمپەکان بکەن دوور بنبێتانەوە، مامەڵەیەکی کوردانە لەگەڵ خەڵکی ئاوارەیە زۆر زۆر گرنگە. ئەگەریش دەستیان بگرن لە بەرووی ئەمان لێرە UN تەنها نزیکەی 70 بۆ 80 دۆلاریان ئێنێ بۆ مانێک کە بەشی هیچ ناکات بۆ خێزانێک. ئەگەر دەستیان بگرن و هاوکاریان بکەن، هەرچەندە بێموچەی لە وڵاتی خۆمانە تەنگی پێڵچنین، بەڵام ژیانی ئەمان زۆر زۆر خراپترە. دەرمان نییە، خواردن نییە، مەوادیان نییە خۆیان بشۆن. هیوادارم هەموو لایەکتان زۆر زۆر باش بن. ئەمان لەم دەشتە کاکی بە کاکیە ئەژین، هەروەها کەمپەکانی تریش خراپن لە سلێمانی عربەت و لە دهۆکەیە و لە هەولێریش. ئەم کەمپانە بەم فێوە هیچیان لاوە نیە، نزیک نین لە هیچ شارێک و لە گوندێک، لێرە ئەژین و ژیانێکی زۆر زۆر ناخۆشە. ئەگەر بە یەکوشە بۆتان باس بکەم، کوردێکی سووریا ئێستا پێی وتم، وتی کاکۆ خەمن نەبێ، ئێمە ژیانمان چاگە بێ، بەڵام ئێوە گەر هەر بێ دەنگ بن لەسەر نەبوونی موچە و زوڵم و زۆرداری، ئەبێ ماڵەکانتان بفرۆشن بێن لەگەڵ ئێمەیا بژین. جا هیوادارم ئەمان لێ بەسەر نێت و ئێمەش دەستی ئەمان بگرین و من خۆم ئاوارەیم بینی و ئەزانم چەند ناخۆشە بێ دایک و بەواوکی، بێ خاک، بێ وڵات، زۆر زۆر ناخۆشە. اینجا زرفی دارایش لەسەر بێت. دیسانەوە جەژنتان پیرۆز بێ و کاتێکی خۆشە.